غوربەتا. سینەی پڕ ئاهم هەورێ تیا ئەگری لە چاوانمەوە باران داناکا عومریشم بەفری بەر هەتاوێکە هەر ئەبێ بە شوێن مردنا ڕاکا. کێ بێ پاییزی دڵی ئاوارەم بنێتە کۆشی قرمزی بەهار کەشتییەکی وێڵ لە دەریای تووشا تۆ بڵێی ڕۆژێ بگاتە کەنار. تاکە پەناگەم پاییزە و کزەی شینێ لە دڵما کەف و کوڵیەتی کێ لەبەر کۆستی منا خۆی ئەگرێ دڵم بولبولە و پاییز چڵیەتی. من بۆچی نەمرم نەبم بە هەورێ تێر بگریم بەسەر گەڵای ئازیزا بۆ ئازیز ڕۆیی و لە من ناپرسێ تەمێکم لە ناو کۆشی پاییزا. بۆ بە سووتووی دڵ چاوی ناڕێژێ بۆ نامداتە بەر کزەبای ئاهێک بۆچی بۆچی ژوورە سارد و چۆڵەکەم ناکاتە دیاری پەنجەرەی ئاخێک بۆ دڵ شمشاڵە و ناڵین نایژەنێ بۆ ئەو ناپرسێ لە ئاه و خورپەی لە دارستانی سەوزی بیستنما بۆ خامۆش بووە چۆلەکەی چرپەی. پاییز لە دنیای شیعری وێڵبووما ئاسمانێکی پڕ گەردەلوولە پاییز لە خوێنما مۆمە و ئەسووتێ پاییز لە دڵما زامێکی قووڵە بۆ چوار وەرزی ساڵ نابێتە پاییز تا نیگای ئەوم هەردەم نیشاندا ئەو نیگایەی لە سنگما ئەسووتێ و چەخماخە ئەدا لە ناخی گیاندا. پایز بوو باران نم نم ئەباری نیگای چاوانی پایز و مەستی وەک چەم ڕژایە دەشتی گیانمەوە دەستی خۆزگەمی خستە ناو دەستی دەستی خۆزگەمی خستە ناو دەستی. بینەرانی بەڕێز و خۆشەویست بەیانیتان باش پایزتان باش هەمیشە ژیانتان پڕ لە جوانی و ئاسوودەیی بێ خۆشحاڵ و بەختەوەرم لە ئەڵلقەیەکی نوێی بەرنامەی باس و خواست بە دیداری ئەوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە ئومێد دەکەم بڕگە و بابەتی ئەمڕۆمان جێی ڕەزامەندی و سەرنجی ئەوەی ئازیز و خۆشەویست بێ و بتوانین نمێک لە گەورەی و جوانی و ئەشق و ئەوینی پایزتان پێشکەش بکەین و لە نێو گەڵا خەزان و زیوینی گەڵای پایزدا جوانییەک بە ئێوەی ئازیز و خۆشەویست ببەخشین. گۆرانی شاعیر دەڵێ ئاڵتوونی دار ئەڕژێ بگرین. خەزان و هەڵوەرینی گەڵاکان مەرگە بۆ گەڵا و بۆ درەختەکان، وەلێ ژیانەوە و جوان و جوان و ئاڵتوونە بۆ ئێمە بە دەردی مامۆستا گۆرانی شاعیر دەڵێ. پێ بە پێ داخڵ بە ڕۆژە جوان و پڕ لە ئەوین و شەوە تاریک و بە بەرهەمە بێدەنگەکانی پایز دەبین، هەمووان لە دەوری یەک خڕ دەبینەوە، وەک پایز بیەوێ بڵێ ئەرکی ڕاستەقینەی من ئاشتکردنەوەی خێزان و ئەندامانی خێزانە لە دەوری یەک. پایز دەڵێ من بە ئەشق و ئەوینەوە هەمووتان لە دەوری یەک خڕ دەکەمەوە و شەوچەرە دەکەمە وەکو ئەڵێ دیاری و بەرهەمی دەستم بۆ ئێوەی ئازیز و خۆشەویست. پایز سەرچاوەی ئیلهام و سەرچاوەی شیعری دەیان شاعیری پایەبەرزی کورد بووە. پایز دەتوانین بڵێین پانتاییەکی گەورە و فراوانی لە شیعر و ئەدەبیاتی کوردیدا داگیر کردووە و شاعیران بە جۆرێ لە جۆرەکان بە وەرزی نوێبوونەوە و ئەشق و ئەوین و جوانیان وەسف کردووە. ئەگەرچی وەک لە سەرەتادا ئاماژەمان پێ کرد پایز مەرگێک بێ بۆ درەختەکان، لەناوچوونی درەختەکان بێ ئەوا بۆ ئێمە سەر لە نوێ هەست بە ئەوینێک دەکەین هەست بە نوێبوونەوەیەک دەکەین هەست بە تازەبوونەوە و چێژێک دەکەین لە پایزدا دەرکەوتنی سوور و ئاڵی هەنارەکان لە نێو گەڵازیوینیەکاندا چەندە ئارامی و جوانی بە مرۆڤەکان دەبەخشن چ شتێک یا چ بۆنێک لەو بۆنە خۆشترە کاتێک لە ئاوێتە بوونی نمنمی باران دەگەڵ زەوی پایزدا چ بۆن و بەرامەیەک بە مرۆڤ دەبەخشێت کە هەموو مرۆڤەکان ئامادەن پڕ بە گەروو سیەکانیان ئەو بۆن و بەرامە جوانە هەڵبمژن. ئێمە ئەمڕۆ لە خزمەت شاعیرانی کوردا یا لە خزمەت بەرهەمەکانیانا باس لە پێگە و گەورەیی و جوانی پایز دەکەین لە شیعری شاعیرانی کوردا و لە ئەدەبیاتی کوردیدا بزانین پایز ئایا هەر وەرزی. گەڵاڕێزان و مردن و سستبوون و کۆتایی هاتنە یام لە شاعیراندا چۆن چۆنی باس لە گەورەی پایز کراوە و چۆن لە بەرهەمەکانی خۆیانیاندا جێیان کردوێتە بۆ مەبەستە میوانداری شاعیری هەزناسک و جوانبینی کورد مامۆستا نەبەز پێنجوێنیم کردووە پێکەوە دەچینە خزمەتی هەم گوێ لە قەسیدە و هۆنراوە بەپێزەکانی بەڕێزیان ئەگرین هەم لە زاری ئەوەوە ئاشنا دەبین بە بەرهەمی کۆمەڵێ لە شاعیرانی پایە بەرزی کورد کە لەبارەی پاییزەوە دواون. مامۆستا نەبەز پێنجوێنی زۆر بەخێر بێ و بەرنامەکەت ڕازاندەوە. زۆر سپاست دەکەم زۆر کاک زۆر بەخێر بی. ڕیاز گیان. سپاس بۆ ئەم بەرنامەیە. سڵاو لە بینەرانی بەڕێز و خۆشەویستیش. سپاست دەکەم بە ناوی بینەران و بینەرانی پەیامەوە سپاست دەکەم کە وەکۆڵێ شعرێکی جوان و پاییزاویت کردە دیاری بەرنا دەستت بۆ بەرنامەکەمان. پێم خۆشە بەر لەوەی بچمە نێو پرسیارەکانی بەرنامەکەمەوە لەبارەی ئەو شعرەوە بپرسم بەرهەمی کێیە و زۆر بە جوانی وەکۆڵێ وێنا و وەسفی پاییزی کردبوو. بەڵێ ئەو شیعرە هی شاعیر محەمەد عومەر عوسمانە کە بە ژەنراڵی پاییز ناوی دەرکردووە. پێم وایە شیعرەکە لای زۆربەی ئەدەب دۆستان و شیعر دۆستان شیعرەکانی ئاشنایە بە ڕۆحی ئەوان چونکە زۆرێک لە هونەرمەندانیش ئاوازیان بۆ داناوە لە ئاوازە بەناوبانگەکەی کاک عەدنان کەریمیشەوە زۆر کەس ئاشنای ئەم شیعرە بووە. بۆچی با هەر ئەو پرسیارەش بکەین هەرچەندە لەوە چێت لای وەڵامەکەشی لای جەنابت نەبێ هەر خودی ناونانەکە ژەنەراڵی پایز و تایبەتیشە بە بەرنامەکەی ئێمە. محەمەد عومەر عوسمان کتێبەکەی گەر سەیری کەین لە غوربەتا چەند پارچە شیعرێکی تیایە پایز پانتاییەکی زۆر گەورە و فراوانی لە شیعرەکانی محەمەد عومەر عوسمانە دیاری کردووە یا بڵێن داگیر کردووە هەر لەبەر ئەوەیشە ئەو نازناوە بووە بە نسیبی و بە ژەنراڵی پایز ناوی دەرکردووە. زۆر باشە ئوستاز گیان پێم خۆشە باسێکی پایز بکەین لە ئەدەبیاتی کوردیدا پایز لە ئەدەبیاتی کوردیدا چۆن باس کراوە یان بۆ منە پایز چ پێگە و چ مەکانەتێکی لە ئەدەبیاتی کوردی ئێمەدا هەیە بەر لەوەی وەڵامی ئەو پرسیارە بەمەوە بێگومان شعر وەک هەر کایەکی تری ڕۆشنبیری لە مەیدانەکەیا دەست بۆ کۆمەڵێک چەمک و موفرەدە ئەبات لە ڕێگەی ئەوە پەیامەکانی خۆی ئەگەیەنێت. پایز یەکێکە لەو وشانەی یا بڵێین لەو چەمکانەی کە شاعیران زۆر لە شعرەکانیانا پەنایان پێ بردووە و لە ڕێگەی ئەوە پەیامەکانی خۆیانیان گەیاندووە. پایز بەو دیمەنە جوان و ئاڵ و واڵایە کە دیمەنێکی دەگمەنە ئەگەر ئێمە تەماشاکەین بەهار هەمیشە لە زیهنیەتمانا هەیە بەهار تۆ توانی لە ماڵەکەی خۆتا دروستی بکەیت لە ڕێگەی چەند ئینجانەیەکەوە لە ڕێگەی چەند ئینجانەیە گوڵەوە بە حکمی سروشتەکەی بەڵام پایز دیمەنێکی دەگمەن و ناوازەیە دیمەنێکە کە لە وەرزەکانی ترا دووبارەبوونەوەی نییە و بە پایز دەست پێەکە هەر لەبەر ئەمەیشە شاعیران جوانی پایز لە شعرەکانیانە هاتوون سوودیان لێوەرگتووە بۆ کۆمەڵێ پەیام. بەڵێ زۆر باشە بۆچی پایز بە جیاواز لە وەرزەکانی تر وەکو جەنابیشت ئاماژەت پێکرد سەرچاویان ئیلهامی شعر و سەرچاوەی نووسینی ئەدەبیاتی کوردی ئێمە بووە؟ من لە چەند بەرنامەیەکی تریشا ئاماژەم بەوە کردوە کە چاوی شاعیر ئەو چاوە نییە کە مرۆڤی ئاسایی پێی ئەبینێت هەمیشە شاعیر هەوڵەیا وتنی کۆمەڵێک شت بڵێ کە نەوترابێت یان لە پشتی هەندێ دیمەنەوە دیمەنی تر دەربهێنێت دیمەنی تر وەربگرێت پایز یەکێکە لەو دیمەنە زۆر جوان و سەرنج ڕاکێشانەی کە ئەگەر چاوێکی ئاسایی سێری کا ڕەنگە تەنا سەرماکەی ببینێت ڕەنگە تەنا شەوە درێژەکەی ببینێت ڕەنگە تەنها درێژی درێژی وەرزەکە ببینێت چکە وکو وتراوە پایز وەرزێکی درێژە بە حوکمی ئەوی وەرزێکە کەویتە ناو سەرما و سۆڵە و تەم و مژ و ئەو شتانەوە تۆزێ درەنگ لە مرۆڤەکان لە ئەدەبیاتی ئیسلامی شای ئەڵێ وەرزی عیبادەتە شەوانی بۆ شەو نوێژ و ڕۆژە کورتەکانیشی بۆ بە ڕۆژوو بوون. کۆمەڵە خەسڵەتی تایبەتی هەیە لە پاییزا کە لە وەرزەکانی ترا نییە هەر بۆیە شاعیر هاتوون ئەم ئەم وەرزەیان کردووە بە چەق یا بڵێن بە سەنتەری ئەوەی کە لە ڕێگەی ئەوە پەیامێکی لێ بن بە وەرگرەکانیان. زۆر باشە مامۆستا نەبەز بێگومان بەهار و هاوین جۆرێ لە سستی و خاوبوونەوە و بێتاقەتی بە مرۆڤەکان ئەبەخشێ لەگەڵ ئەو هەموو جوانیشیان کایانە ئەتوانین بڵین مەرگی گەڵا و هەڵوەرینی گەڵاکان و زەردبوونیان و داوەرینیان لە قەدی درەختەکانەوە سەر لە نوێ نوێبوونەوە و چالاکی و جوڵە و بزووتنێک بە ئێمە دەبەخشێتەوە بۆ مرۆڤەکان بە پێچەوانەوە نییە بۆ منە ئەم وەرزە؟ ئەوەی کە لە زهنیەتی ئێمە هەمیشە پێمان گەێنراوە یا بڵێن لە زهنیەتی ئێمانە شقلی گرتووە ئەوەیە کە ئێمە پێمان وایە پایز وەرزی مردن و تیاچوون و نەمانە بەڵام بە پێچەوانەوە یعنی تۆ تەماشاکە ئەگەر پاییز یەکێ لەو دەستکەوتە زۆر جوانانەی تۆ بە درێژایی سێمانگی هاوین لە ناو سووتان و گەرما و لە ناو وەرزێکی تاقەت پڕوکێ نای بەڵام پایز کە سەرەتایەکی جوان بە باران دەست پێ ئەکات کە یعنی ئیحساسی ئینسان پێویستی پێیەتی بەمە. ئینجا لە پاییزا ئەگەر تۆ تەنها ئەوە بە نموزەج وەربگری گەڵای درەختێک ڕوو دەبێتەوە یا ئەوەرێ بەڵام لە مقابلیەوە چەندین گوڵی پاییزی سەر دەرەکا چەندین خونچەی پاییزی ئەپشکوتێ لە پاییزا لە هەمووی گرنگتر لە پاییزا یەکێ لەو میوە زۆر جوان و لەو میوە بایەخدارانە هەنارە کە کە گوڵ ئەکات و دواجاریش هەنار بە هاتنی پاییز بۆ پێشوازی ئەو شەق ئەبات و پێشوازی لە ئێمە ئەکات. یعنی پاییز تەنها ئێمە ئەو نموزەجە وەرنەگرین کە پێمان وابێ وەرزی سستی یا وەرزی بۆ نمونە مردن و تیاچوون و ئەوانەیە بێگومان وەرزی نوێبوونەوەیە جارێکی تر ئەم درەختە جارێکی تر ئەم سروشتە جوانە کە ماندوو بووە بە بەرگێکی ترەوە یەت خۆی پیشانی ئێمەیات و سەر لە نوێ تازە ئەبێتەوە. زۆر باشە یەکێک لە سیما هەرە دیارەکانی وەرزی پایز بوونی شەوێکە کە بە درێژترین شەوی ساڵ و بە درێژترین شەوی وەرزەکەش ناو دەبرێ شەوی یەڵدایە و بێگومان لە شەوی لە شعری چەندین شاعیرا بوونی هەبوو و پێگەی هەیە پێم خۆشە لەبارەی شەوی یەڵداوە قسەمان بۆ بکەیت شەوی یەڵدا و پایز چ پەیوەندیەک لە نێوانیاندا هەیە بۆ منە شاعیران چۆن شەوی یەڵداشیان وەکو یەکێکی دیکە لە سیما دیارەکانی پایز لە بەرهەمی خۆیانا جێ کردۆتەوە. وەک وتم ئەگەر پایز بە سەرەتایەکی جوان دەست پێ بکا کە وەرزی باران بارینە، وەرزی نوێبوونەوەی سروشتە، وەرزی جارێکی تر خۆگۆڕینی سروشتە بە بەرگێکی ترەوە، بێگومان کۆتایەکەیشی هەر شتێکی جوانەیە بەدەسەوە کە شەوی یەڵدایە کە درێژترین شەوی ساڵەکە کۆتایەکەیشی بە شەوی یەڵدا کۆتایی پێهێنێت و شاعرانیش لەسەر شەوی یەڵدا شتی زۆر جوان و تێکسی زۆر جوان و ناوازەیان نووسیوە. جەنابتان وەکو یەکێک لە شاعیرە هەستناسکەکان چ بەرهەمێکتان بۆ شەوی یەڵدا هەیە؟ ئایا هیچ بەرهەم و نووسینێکت هەیە بۆ شەوی یەڵدا؟ بێگومان بەڵێ. پێشکەشمانی بکەی؟ بەڵێ لە خزمەتتانە. یەڵدا سەفیری چوار وەرزی ساڵ. ئێستا شەوی یەڵدایە و دەستەکانم پڕن لە گەڵای وەریو. ئێستا شەوی یەڵدایە و شیعرم بۆنی پاییزی لێ دێ و سیمام ڕەنگی بارانی گرتووە. ئێستا ساڵ لە ئاستانەی ئەم شەوەدا بۆ باڵای خۆی ئەڕوانێ و دواهەمین نامەی پاییز ئەخوێنێتەوە کە بە خەتێکی زەرد نووسیوێتی، من ئەڕۆم. من ئەڕۆم ئامانەتی ئێوە ئەو درەختانەی لە پێشوازی منا پۆشاکی بەریان ڕاخست و بەدەم کزەبای منەوە لەسەر سنگی باخچە ئەنووستن. من ئەڕۆم، سەفەر ئەکەم، هەتا ساڵێکی تر ئەم حەلە نایەمەوە. ئامانەتی تۆ و ئامانەتی ئێوە و بارانی کچم، ئەڕۆم و ئێوە بە پروشەی بەفر و تەمی ئێوارەیەکی زستان ئەسپێرم. ئەڕۆم و لەگەڵ هەناسەی ساردی شەوێکا بەجێتان ئەهێڵم کە پڕە لە نهێنی بەیەگەیشتنی شەپۆل و کەنار، یەڵدا ناسنامەی گەواڵە هەورەکان، یەڵدا جێماچی پایز بە هەنیەی ژیانەوە، یەڵدا شەوێک هەڵەگەت وەک تەنیاییم، شەوێک نووتەک وەک خۆزگە کوژراوەکانم، شەوێک هێمن وەک چامە غەمگینەکەی بۆ ئەوم نووسی. یەڵدا، سەفیری چوار وەرزی ساڵ، بووکی دەم بە خەندەی یەکشەوەی پاییز. هاوڕێم، لەم شەوە ئارام و نازەنینەدا بە ڕۆح هاتووم بۆ لات هەتا حونجەی عەشق فێر بم. هاتووم هەتا لەگەڵ ئەڵقەی دەفێکی حەزین نۆتەی دەقی هاتووم هەتا لەگەڵ ئەڵقەی دەفێکی حەزین و نۆتەی کەمانێکی مەلوولدا تەنیاییم لە کەنارەکانی بێدەنگییا فڕێ بدەم. عەیامێکە لە بەردەم ئاوێنە شکاوەکانی غەریبییا ڕوخساری زەمەن بە تەڵخی ئەبینم. ئەمەوێ ئەمەوێ ئەم تەنیاییەم لەبەر پێی بولێڵێکی لە خۆم تەنیاتر هەپروون بە هەپروون بکەم. تۆ نازانی چەند لە مێژە بەدەست مەراقی بێ تۆییەوە خەوم لە دوای خەم لە دوای خەم ئەسووتێنم. تۆ نازانی شەوانی بارگاوی بە خەیاڵی تۆ چۆن ئەستێرە بۆ نیگەرانیم ئەگری و هەور ڕاڤەی تەنیاییم ئەکا. بۆیە هاوڕێ هەتا پێگەیینی هێشووی حەزم پاییز لە دوای پاییز نزا بۆ زووهاتنی بارانەکەم. وەرە بمبینە هاوڕێم، هەنووکە سەرم ناوە بە سنگی یەڵداوە و بۆ دڵنەوایی خۆم لە باڵای ئەم شەوە ئەڕوانم، بەژنم لە گەڵای باخچەی ماڵەکەم هەڵکێشاوە و چاوەڕوانی هاتنەوەی تۆ ئەکەم هەتا بمدەیتەوە، هەتا بمبەیتەوە کۆڵانەکانی ئۆقرەیی. تەنیا ئەم شەو وەرە هاوڕێم. بە تاڵێک لە پرچی پاییزی خەمەکانم شەتەک بدە هەتا لەگەڵ سکوونەت سەرخەوێ ئەشکێنم هاوڕێم تۆ بی و خودا. هاوڕێم تۆ بی خودا مەهێڵە تاق تاق کەرەی خەم لەسەر چڵی تەمەنم ئاوازی مەلولی بخوێنێ. مەهێڵێ ئەم کۆشکی خۆشەویستیەم نغرۆ بێ خۆت ئەزانی عەیانێکە خەمی بێ تۆیی منی کردۆتە ماڵە باجێنەی مناڵان دڵم هەرگا بەسەر پشتی شەپۆلێکی بێهودەییەوە پێکەنینی لێ ئەڕژێ ئەمێستا وەک پوش و پەڵاشێکە بەدەم باوە دڵی من تۆبی خودا مەهێڵە چیتر شادومانیم لە بن میچی ماڵی غەریبی ما سیاپۆش بێ تۆبی خودا مەهێڵە شوعلەی پێکەنینم بەدەم کزەبای حەسرەتی بێ تۆییەوە خامۆش بێ تۆبی خودا هاوڕێ مەهێڵە تۆبی خودا هاوڕێ مەهێڵە. دەست و دەمت خۆش مامۆستا نەبەز پێم خۆشە بزانم جیاوازی وەرزی پایز لەگەڵ وەرزەکانی تر لە چیدایە کاتێک کە شاعیرانی ئێمە زیاتر لە هەر وەرزێکی دیکە پایزیان بەکارهێناوە لە شعر و بەرەمی خۆیاندا. پێشتر ڕوونکردنەوەیەکم لەسەر ئەوەیە هەموو دیمەنەکان ئەشێت ئینسان ئەگەر بە حاڵەتێکی دەستکردیش بێت دروستی بک بۆ خۆی کاتێک ئێمە باسی بەهارەکەین بەهار بۆیە بەهارە کە سەوزە لە باخچە بۆیە باخچەیە کە سەوز و پڕ لە گەڵا و گوڵ و دیمەنێکی جوانە بەڵام پاییز دیمەنێکی دەگمەنتر یعنی زمانێکی جیاوازتر بە ئێمە ئەبەخشێ هەمیشە لە پاییزا تۆ تەماشاکە ئەو ئەو درەختەی ئەو باخچەیە کە بە درێژایی چەند وەرزێک بینی و تا ئاڵوواڵا خۆی نەخشاندووە خۆی گۆڕیوە بەڵام لە پاییزا ئەم درەختە خۆی ڕووتەکاتەوە جارێکی تر بە شێوەیەکی تر خۆی نمایش ئەکات و خۆی پیشانی ئێمە ئەیات. ئەم دیمەنە هەموو کەسێ نایبینە تەنها شاعیران لە پشتی ئەمەوە کۆمەڵێ دەلالەتی لێ دەرئەهێنن وەکو باسم کرد دەلالەتی زیندووبوونەوە و دەلالەتێک کە لە شعرەکانیانە پەیامی تیا ڕوون بۆتەوە. زۆر باشە کەواتە با بزانم پایز لە شعری شاعیراندا بە چ دەلالەتێک باس کراوە بۆ نمونە ئایا شاعیران شاعیرمان هەیە بە مانای بۆ منە مەرگ و سستبوون و کۆتایی هاتن باسی کردوێ و هیچ باش باشمانە بێ بە سەرەتای نوێبوونەوە یان ئەتوانین بڵێن تەنها یەک بۆچوون لەسەر شاعیر هەیە یەک بۆچوون نییە یەک بۆچوون نییە قۆناغبندی شاعیرەکان فەرغەکات شاعیرانی کلاسیک هەمیشە بە وەرزی حەسرەت و تەمومژ و ناڕەحەتی و مردن و مەراق و ئەو شتانە ناویان بردووە تۆ تەماشا قانەکە لە شعرێکی ئەڵێ ئەی وەتەن پاییز بەخێر بێ چونکە ئێستا باومە گەرم و ساردی فەسڵەکەت عەینەن دڵەی شێواومە باڕەشت ئاهی دەروون و هەورت هەر وەک چاومە نمنمی باران ئەبارێ وەک تکەی زووخاومە بەرگە ڕێزانی درەختت عومرەکەی فەوتاومە قانە هەمیشە کە ڕەمزی شاعیرانی چەوساوە بووە هەمیشە شاعیرێک کە ئێمە ئەگەر بمانەوێت بە نمونە بیهێنینەوە شاعیرێکی نەبوون و نەدار و خاوەن مەراق و خەم و ئەندێشەیەکی قوڵ بۆ میلەتەکەی قانع بە نمونە ئەهێنینەوە ئەڵێ ئەی وەتەن پایز بەخێر بێت چونکە ئێستا باومە باوبوونی خۆی لە پاییز دابینن چکە پاییز لە ئیحساسی ئەمەوە نزیکە یان با بڵێن سروشتی پاییز لە سروشتی ژیانی قانعەوە نزیکە ئەڵێ ئەی وەتەن پاییز بەخێر بێت چونکە ئێستا باومە ئێستا باوەماتۆتەوە بۆچی چونکە پاییز لە منە چۆ من لە پاییز ڕۆژی خۆیەتی بەڵێ ئەی وەتەن پایز بەخێر بێت چونکە ئێستا باومە گەرم و ساردی فەسڵەکەت عەینەن دڵی شێواومە دڵی شێواوی من وکو گەرم و ساردی فەسڵەکەت وایە باڕەشت ئاهی دەروون و ئەو ئاهی کە لە دەروونی منا هەیە وکو باڕەشەکەی تۆ وایە باڕەشت ئاهی دەروون و هەورت هەر وەک چاومە هەوری تۆ کە هەمیشە پڕ لە بارانە و ئەبارێ هەر وەکو چاوی من وایە کە هەمیشە ئەبارێ باڕەش ئاهی دەروون و هەر هەورت هەر وەک چاومە نمنمی باران ئەبارێ وەک تکەی زووخاومە ئەو نمنمە بارانێک ئەبارێ وەکو تکەی زووخاوی من وایە ئینجا ئەڵێ بەرگە ڕێزانی درەختت عمرەکەی فەوتاومە کاتێک کە درەختەکان بەرگە ڕێزانیانە وەکو عمرەکە عمرە فەوتاوەکەی من وایە ئەمە لە لای قانع بەم شێوەیە هاتووە کە بە وەکو لە شعرەکە ئاماژەی پێکراوە بە وەرزی ناڕەحەتی و بە وەرزی مردن و گەڵاڕێزان و دیمەنێک ئالو لەو لەو دیمەنانە لە لای گۆرانیش ئەتوانێت هەر بڵێن بە هەمان شێوە لە شعرە بەناوبانگەکەیە کە لە زۆر ئاشنای بە ڕۆحی زۆر کەس و لەسەر زمانی زۆر کەس وتراوەتەوە ئەڵێ پاییز پاییز بووکی پرزەرد من مات تۆ زیز هەردووک هاودەرد من فرمێسکم تۆ بارانت من هەناسەم تۆ بای ساردت من خەم تۆ هەوری گریانت دوایی نایە دادم دادت پایز پایز هەرگیز هەرگیز تاگا بەوەڵێ پایز پایز شان و مل ڕووت من مات تۆ زیز هەردووک هاوجووت تەماشاکەن باسی خەم و حەسرەت و میحنەت و ناڕەحەتی خۆی ئەکات پایزی وەکو نمونە هێناوەتەوە ئەڵێ تۆ بەم شێوەیت و منیش بەم شێوەم. بەڵام ئەگەر تەماشاکەین لە لای شاعیرێکی وەکو حەمە عومەر عوسمان ئەم وێنەیە تەواو پێچەوانە بۆتەوە. پایز لە لای محەممەد عومەر عوسمان بەرگێکی تر ئەکرێ بە بەریا ئەڵێ چیتر با ئەمە لەو قۆناغە دەربچین تەنها پایز بشوبهێنین بەوەی کە وەرزی مردن و خەزان و تیاچوون و ناڕەحەتیەکانە با ئێمە بەرگێکی تر بکەین بە بەری پایزە لێرە ئەڵێ چی ئەڵێ تاکە پەناگەم پاییزە و کزەی ئاخر زۆر گرنگە تۆ دوای چەند چەند سەدەیەک شاعیران بێن پایز بەوە بشوبهێنن کە وەرزێکە هەمیشە تایە وەرزی غوربەتە وەرزی فیراقە وەرزی جیابوونەوەیە وەرزی بەجێهێشتنی جارێکی تری گەڵا و گوڵەکانە لە درەختەکان، بەڵام شاعیرێک بێت وەکو چۆن ئەڵێ بەرگێکی نوێ بکاتەوە بە بەری پاییزە ئەڵێ تاکە پەناگەم پاییزە و کزەی شینێ لە دڵما کەف و کوڵیەتی کێ لەبەر کۆستی منا خۆی دەگرێ دڵم بولبولە و پاییز چڵێتی معلومە کە بولبول هەمیشە عاشق بە گوڵە عاشق بە سەوزایی عاشق بە باخچە و گوڵستانە بەڵام لێرەیا ئەڵێ دڵم بولبولە و پایز چڵیەتی یعنی بولبولی دڵی من هەم لە ئێستاە عاشق بە دیمەنەکانی پاییزە کە ئەمە ئەتوانین بڵێن دژەباو بووە لە سەردەمی خۆیان هەر ڕەنگە لەبەر ئەم لەبەر ئەم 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 ئەفکارە بێت کە لە شعری محەممەد عومەر عوسمانە ڕەنگیاوەتەوە نازناوی ژەنراڵی پاییزی وەرگرت بێت. بۆچی ئێمە لە بەرنامەی پێشووتردا لەگەڵ جەنابتا کە باسمان لە پێگەی دنیا لە ئەدەبیات و شیعری شاعیراندا کرد وتمان لای شاعیرانی کلاسیک بە حوکمی ئەوەی کە دەرچووی حوجرە بوون و زاهید و وەڵکۆڵێ وەرع و تەقوایان هەبوو هەمیشە ڕوویان لە قیامەت بووە بە جۆرێ لە جۆرەکان بێبایەخی دنیا لە بەرهەمیانە ڕەنگی داوەتەوە بۆ نمونە بەڵام لە شعری هاوچەرخدا ئەمە بۆ کەمتر یا لەوە چێری باسی دنیایان نەکردیان بەو شێوەیە بێ ئەهمیەت و بێ قابل نەبووە لایان. بەڵام بۆچی پایز لە شیعری کلاسیکدا وەکو جەنابت دەفەرمووی مانا و دەلالەتی خەم و پەژارە و مەینەتی و مەرگ و ئەم شتانەیە و لە کاتێکیشا بینین ئەم دوو نموونەی کە جەنابت هێناتەوە یا ئەم سێ نموونەیە هیچ کامیان وەکۆڵێ دەرچووی حوجرە نین وەکۆڵێ باکگراوندێکی دینیشیان نییە. بەڵێ خۆی شعر یعنی من هەمیشە وتومە شاعیر نابێت خەریکی جوینەوەی ئەفکاری شاعیرانی پێش خۆی بووبێت. محەمەد عومەر عوسمان سەیری قۆناغەکەی بکە ئەو شعرە کە نووسێتی ساڵی هەشتا نووسێتی لە کوێ نووسێتی لە بەسڕە نووسێتی ئەو دەم پێم وابێ عەسکەر بووە لەوێ. قۆناغی محەمەد عومەر عوسمان ئەو قۆناغەی کلاس شعری کلاسیک با بڵین تێپەڕاندووە ئەو قۆناغە ناکرێت جارێکی تر ئەگەر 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 نالی یا مەحوی یا هەر شاعیرێکی تری دنیای کلاسیک تێڕوانینێکیان بەرامبەر بە موفرەدەیە بەرامبەر بە چەمکی هەبووبێت لە دوای ئەو بە چەند چەند ساڵێکی تر یا بڵین بەس نیو سەدەی تر تۆ بیت هەمان ئەفکاری ترت تەڕحکەیت لە خوێندنەوەی خوێندنەوەی هەموو حەدەسێکە ئینسانەکان یا مرۆڤەکان جیاوازی ڕوئیا و بیر و بۆچوونیان جیاوازە ناکرێ من وکو تۆ بیر بکەمەوە لێرە محەممەد عمر عوسمان ئەگەر لە لای لە لای گۆرانی شاعیر کە گۆرانیش یەکێ بووە لەو شاعیرانەی زۆر لەسەر چەمکی پایز دوا و پایزی زۆر هێناوەتە ناو شعرەکانیەوە ئەگەر لە لای گۆران پاییز ڕەنگێکی تری لە زیهنیەتمانە پیشانیا بێت یا جێگیر کردبێ محەممەد عمر عوسمانیت ئەڵێ من خوێندنەوەیکی ترم بۆ پایسێک ئەمە شتێکی شتێکی ڕێگە پێدرا و بۆ هەموو کەسێک ئازادە تێڕوانینەکانی چۆنە بەرامبەر بە چەمکەکان بێت ئەوە تەڕێ بکات لە ناو شعرەکانیان لە ناو نووسینەکانیان. ئەتوانین بڵێین ئاین چ ڕۆڵێکی هەبووە لەسەر شعری کلاسیک لەسەر شاعیرانی کلاسیک لەوەی کە وەکوڵێ پایز بە وەرزی خەم و پەژارە و مەینەتی و ئازارەکان ناو ببرێن ئایا ئاین هیچ ڕۆڵێکی هەبووە؟ بێگومان من من بە قەناعەتی کولی خۆمەڵم هەموو جارێک ئەمەم وتووە بە حوکمی ئەو باگراوەندە دینییە، بەو پێیەی کە باگراوەندێکی دینی هەیمەنەی هەبووە بەسەر ئەفکاری شاعیرانی کلاسیکمانا، بۆ هەر چەمکێک کە دەستیان بردبێت یان بۆ هەر بابەتێک حەتا بابەتی نیشتیمانی هاتوون کۆڵانێکیان لێ دروست کردووە گەڕاونەتەوە بۆ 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 مانایەکی دینی. تۆ تەماشاکە کاتێک کە من ئەم نمونەیەم چەند جار هێناوەتەوە کاتێک کە بێخودی شاعیر برازاکەی ئەخنکێ لە ڕووباری دیجلە ئەو یەت شیعرێکی لاوانەوە لەسەر زمانی براکەی بڵێ لەسەر زمانی براکەی بۆ برازاکەی ئەنووسێت لەو ڕۆژەوە ڕۆیشتووە تۆرا خەڵکێک پێی وایە بۆ بڵێ بە نەخێر بۆ ئەوە نییە بەڵام لە ئاخیرا تەماشاکەی هەست و سۆزە دینەکە ئەوەندە زاڵ بووە بەسەریا هاتووە ئەڵێ وام معلوم کە چووە بۆ خزمەتی سالاری مەدینە وام زانی کە فەوتاوە نەفەوتاوە دڵی من لێرە دیسان ئەگەڕێتەوە بۆ بۆ دەلالەت و مانا دینیەکە لە پرسیارەکەی جەنابتەوە ئەگەینە ئەو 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 ڕاستیەی کە شاعیران هەمیشە ئەم باگراوەندە دینیە زاڵ بۆ بەسەریانە تەنان بۆ باسە دنیاەکانیش بۆ باسە ئاینیان بەڵێ بەڵێ بۆ باسە دنیاەکان و ئیلا پێچیان کردوتەوە. بۆ باسە باسێکی وەکو خەزان و پایز کە خۆی خۆی هەر لە واقعا نزیکیشە لە مردنەوە تۆ تەماشاکە گەڵایەک بە درێژایی بە درێژایی چەند وەرزێک سەمای کردووە بەدەم بای بەدەم بای بای ئێوارانەوە گەڵایەک بەیانیان پێشوازی کردوە لە تکەی شەونمێک لەسەر ڕوومەتی بنیشێتەوە. جوانی بەخشیوە، ئۆکسجینی بەخشیوە بە مرۆڤەکان. بەڵێ بەڵێ. بەڵام ئێستا پارکێک پارکێک لە پێشوازی پیاسەی دوو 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 هاوڕێیە دوو مەعشوقە هەمیشە بە لەنجەولار لە پێشوازیانە وەستاوە بەڵام ئێستا تۆ تەماشاکە هەر ئەم جوانیەیە جارێکی تر کۆتایی بە ژیانی هاتووە ئەم گەڵا بەم جوانیە لە بەرپێی ئینسانەکانە کەوتووە مرۆڤەکان بە سەریا ئەڕۆن ئەمە چەنە وێنەیەکی نزیکە لەوەی کە تۆش ئەی ئینسان کە ئێستا لە دنیا هەیت و نازەکەی بەسەر ئەرزا ڕۆژێک ئەمریت و ئەچیتە ژێر ئەو گڵە و خەڵکێک بەسەر تۆیا ئەڕوا وەکو ئەو شعرە بەناوبانگەی خەیام کەڵێ وەرگێڕانەکە نازانم کێیە مامۆسا هەژار نییە ئەڵێ ئاخۆ سەوزەی من لە چ هەردێ بێ بە فەرشی مەجلیس چ نامەردێ بێ تۆ تەماشاکە کۆنی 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 زەوی ئینسان لەسەر زەویە ڕۆژێک بووە بەڵام دوای ئەوەی کە ئەمرێت و ئەبێتەوە بە خاک لەو خاکە جارێکی تر سەوزە گیا ئەڕوێتەوە. هەتا خۆی دەڵێ ئەو گۆزەی کە کیژان ئەیگرنە سەر شانیان خوازان کە لەسەری چەند میر و وەزیر و پادشا بێ. بەڵێ بەڵێ جارێکی تر سەوزە گیا لەسەر ئەم خۆڵە ئەڕوێتەوە ئەوەڵێ ئاخۆ سەوزەی من لە چ هەردێ بێ ئەم سەوزەی من کە من کە من بوومەتەوە بە خاک و خۆڵ و سەوزەی سەوزی سەوزی تیا ڕواوەتەوە لە چ هەردێ بێ بە فەرشی مەجلیس چ نامەردێ بێ چ نامەردێ بیکا بە فەرش و لەسەری دابنیشێت گەڵاکانیش بە هەمان شێوەن ئەو گەڵا لە ئەو جی باڵایە ئەو درەختە لە ئەو جی باڵایە بەو بەرزیە بەو بەرزە دەماخیە بەو کەڵەگەتیە کە دەستی ئینسانی پێنەگەیشتووە بەڵام ئێستا بای خەزان هاتووە کە لە لای شاعران بە بای مەرگ ناوزەند کراوە ڕاپێچی ئەکا بەرەو توناوتونی ئەکا بەرەو مەرگ یەت لەسەر زەوی لەسەر شەقامێک ڕاکشاوە تەرمەکەی ئەوەتە لەبەر پێی ئێمەیە ئێمە بە سەریا ئەڕۆین بە بێباکانە ئەمەیە نمونەکانیان هێنا پایز لە شعری کلاسیک و هاوچەرخدا چۆن چۆنی بۆ یان بۆن چۆن بەراوردێکی پایز بکەین لە شعری هاوچەرخ و کلاسیکدا جیاوازی ئەم دوو لە شعری هاوچەرخا من ئەو شاعیرانەی وەکو شاعیرێکی وەکو محەممەد عومەر عوسمان پێم وایە کە ئەو یەکەم شاعیرە یەکەم شاعیرە کە بە ئێمەی وت وتی پایز هەر ئەمە نییە کە شاعیرانی پێشتر قسەیان لەسەر کرد ئەکرێ ئێمە کەواتە لەناو بڵێن پایزا یەکەم من وای بۆچم لە پێش یەکەم محەممەد عومەر کەسێک کە ئەم بەڵێ وەکۆڵێ وەرچەرخانەی تیا بەدی کرابێ محەممەد عومەر عوسمان بێ بەڵێ محەممەد عومەر عوسمان من لە پێش ئەم نەمبینیوە یا نەمبیستووە یا بە خزمەتی شعرەکانیان نەگەیشتووم کە مەعنا و دەلالەتێکی تر بە پایز ببەخشن لە لای محەممەد عومەر عوسمان ئەڵێ دەستەکانتان ئامادەکەن ئەوە پایز هات و هەناری بۆ هێناین چەند چەنە سوورەیەکی جوانە هەنار لە پێشوازی دەستەکانی ئێوەیا وەستاوە کە من خۆم ئەم قسەیەم لێ بیستووە هەنار لە پێشوازی دەستەکانی ئێوەیا وەستاوە دەی ئەم وێنەیە بە درێژایی چەند سەدە شاعیرانی کلاسیک ئەم وێنەیان نەوتووە لە شعری مەحویا من بینیوە پایز کە بە خەزان هێناوێتی سوورەیەکی پێبەخشیوە یعنی مردن و تیاچوون و توانەوە و مەحۆبوون و بە یەکجاری بەجێهێشتنی دنیا بەڵام ئەم شاعیرە هاوچەرخە بە دوای ئەمیشا ڕەنگە هەنێ شاعیر هەبوو کەواتە توانین بڵێین شاعیرانێکی وەکو قانع و گۆران کە هیچ background ێکی دینیان نەبووە لەگەڵ شاعیرانێکی کلاسیکی وەکو مەحوی و نالی و ئەمانەدا ئەتوانین بڵێین لەوەیا هاوبەش بوون کەوا شێوازی تێڕوانین و پێناسەیان بۆ وەرزی پایز هەر یەک تێڕوانین و یەک پێناسە بووە. بەڵێ من هیچ جیاوازییەکی نابینم هەروەکو لەو دوو شعری کە بە نموونە هێنامەوە هۆکار چییە مامۆستا ئەم دوو گۆران. پێڕە لە شاعیرانی کلاسیک و هاوچەرخ لەمەیانە هاوبەشن بۆ نموونە لەم باسەدا؟ شاعیرانی عەفوو. هۆکار چییە کە پایز یەک پێناسە و یەک دەلالەت و یەک واتای هەیە لە شیعری هاوچەرخ و یا لای شاعیرانی هاوچەرخ و کلاسیک؟ من لای شاعیرانی هاوچەرخ یانی ئەگەر تۆ مەبەستت قانع بێ من هەر قانع ئەگەڕێنمەوە بۆ بۆ شاعیرانی کلاسیک بەس با گۆران خۆ بەڵێ گۆرانیش وازام لە پێشەکی بەرنمەکە ئاماژەمان بە شتێک کرد لە لای گۆران من ئەمە ڕێی خۆمە ئیترەگەر بینەرانیش بە شێوەیەک بە شێوەیەکی تر لێی تێبگەن من داوای لێبوردن ئەکەم گۆران لە قۆناغێکا ژیاوە ویستوێتی زەمەنی کلاسیک تێپەڕێنێت بە background ێکی تری شعریەوە خۆی بە ئێمە بناسێنێ بەڵام هەرچەندی کردووە زۆری کردووە یعنی ئەمە نابێ هەوڵەکانی مامۆسا گۆران نادیدە بگرین زۆری کردووە بەڵام چونکە ڕووبەڕووی قۆناغێکی سەخت بە درێژایی چەند سەدە. کولتوری ئەدەبی کوردی ئێمە یا پاشخانی فکری ئەدەبی ئێمە بەمەوە دەقی بەستووە زۆر زەحمەتە تۆ بتوانانی ئەم شۆڕشە یەکەم گۆڕان لە هەر کۆمەڵگەیەکدا بێ بۆ خۆی یەکەم گۆڕان قورسە ناڕەحەتە یەکەم دەستپێک یەکەم هەنگاو سەختە بۆیە ئەگەر گۆران بەلامانەوە عجیب نەبێت کە هەندێ شتی شاعیرانی پێش خۆی دووبارە کردوێتەوە بەڵام لەگەڵ ئەوەیشا دنیایەک یەک دەریا شتی تازەی هێناوەتە ناو ئەدەبیاتی کوردیەوە کە توانی بڵێن سەرقافڵەی گۆڕانکاریە لە لە ئەدەبی کوردیمانە. مامۆستا نەبەز پرسیارەکەم وان نووسی بوو کە کامانن ئەو شاعیرانە ئێمە ناوی کۆمەڵە شاعیرمان هێنا کە باسی پایزیان کردو پێم خۆشە بزانم بەدەر لەم شاعیرانە چ شاعیرێکی تر پایزیان لە نێو شعر و نووسینی خۆیانیان جێ کردوتەوە. من وەکو خۆم با با بڵێم با با لە خۆمەوە نمونەکە وەربگرین کەم شعرێک هەیە پایزم بە نمونە نێ نابێت و هەر جارە سوورەیەکم پێ بەخشیوە ئێمە خۆت وەکو شاعیرێک نووسینی شعرێک لە شەوێکی پایزدا زیاتر پایز دێنێتە ناو بەرهەمەکان یان بۆ منە شعری شدەیە لە بەهار و هاوینان نووسرا و وەکۆڵی هەر گەڕاویتەوە بۆ ئامێزی پایز بەڵێ پایز لەبەرەوەی وەرزێکە لە لای من جوانە وەرز هەر لە زمانێکی باوی خەڵکی شاوترێ وەرزی شاعیرانە حتا کاتێک کە پاییز یەت بە کۆمنت و بە پۆست و ئەو شتانە خەڵک ئەڵێ شاعیرەکانی تر ڕۆژیان هاتەوە. لەبەرەوە ئەگەر تۆ لە هاوینی شا ڕەنگە زیاتر زیاتر پەنابەی بۆ دیمەنەکانی پاییز ئەگەڕێتەوە بۆ پاییز ئەلو کاتا تۆ بیری بارانەکە ئەلو کاتا بیری شەوێکی درێژ ئەەکەیت کە بەڕاستی لە پاییزا یەکێکی تر لەو دەستکەوتە جوانانەی پاییز بوونی شەوی تولانیە شەوی دوور و درێژە پێڕا ئەگەی چکە شەو وکوتراوە شەو قەڵای مەردانە شەو یا وکوتراوە شەو هەمیشە جێگەی ڕاز و نیاز و جێگەی ئەوەیە کە تۆ ئینسان یعنی وکو چۆن ئەڵێ زیاتر بیر بکاتەوە بە حکومی تولانێ خودپەرستینە لە شەو فێری پەرستن بەڵێ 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 بۆ بۆ خەڵکی عاریف و خەڵکی خواناس شەو خەڵوەتێکی زۆر زۆر باشە بۆ شاعیران دنیایەکی زۆر زۆر جوانە بۆ ئەو کەسانی کە لایەنی کۆمەڵایەتیانە دیسان شتێکی جوانە ینی لە پایزا ئەو دەستکەوتشمان لەبیر نەچێکە بوونی شەوی تولانیە شەوی دوور و درێژە لەبەرەوە ئەتوانم بڵم ئەگەر لە پاییزا شعرێک بخڵقێت ڕەنگە جیاواز بێت لەوەی کە لە فەسلێکی ترا بخڵیاویش بە حکمی جوانی شەوەکە. زۆر باشە باسمان لەو شاعیرانە کرد کە کێن زیاتر شعریان بۆ پایز وتووە بەڵام چ شاعیرێک لە هەمویان زیاتر وەکۆڵێ چۆتە نێو قوڵایی پایزەوە یان پایزیە ناوەتە نێو قوڵایی بەرەمەکانیەوە ویستم ئەوە بڵم لە وەڵامی پرسیارەکەی پێشووتا شاعیران بەعام پایزیان پایز ڕەنگیاوەتەوە لە شعرەکانیانە بەڵام ئەوەی کە نازناوێکی بۆ خۆی وەرگرتبێت لەم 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 مەجالەیە مامۆستا گۆران چەند شعرێکی هەیە لەسەر پاییز نمونەی زۆر جوانی شعرن لە دوای ئەویش ئەم شاعرە کە باسمان کرد محەممەد عمر عوسمان هیوای تەمەن درێژی بۆ خوازین ئەمیش کە نازناوی ژەنراڵی پاییزی وەرگتووە ئەم هەر بە معنای وشە پاییز لە لای ئەم وەرزێکی زۆر جوان هەیە پێم خۆشە گوێبیستی قەسیدەیەکی تری جەنابت بین بەرنامەکەمان بۆ برازێنیتەوە زیاتر. هێندەم نەما ئەوە بە تۆ بگەم تکایە کە هاتم بمکە بە هاوسەفەری گەڵایەکی وەریوت تکایە کە هاتم بمکە بە هاوسەفەری گەڵایەکی وەریوت بمکە بە ئاشنای تنۆکێک لە بارانی بە خوڕت لەگەڵ هەورە تریشقەت ئاشتم کەرەوە هاوشانی پەلکە زێڕینەی ئێوارەیەکت بە ناسکی خۆت ڕەنگ ڕێژم بکە وا دێم بۆ لات ئەی بووکی پرچ زەردی ساڵ دێم و پریاسکەیەک خۆزگەی قەرسیلی و پڕ جانتایەک ئومێدی چاو سەوزم پێیە. تکایە کە هاتم لەگەڵ بای وەشتێکا بمدە لە یەخەی شەوێکی تولانیت چاوەڕێم بکە وا هاتم بە قەد هەناسەی کوختیەک بەقەی هەناسەی کوختیەکم ماوە پێت بگەم ئەی بووکی پرچ زەردی ساڵ چاوەڕێم بکە وا هاتم. ئەوە بەشێکە لە قەسیدەیەکی دوور و درێژ بەس مەودای بەرنامەکە ڕەنگە هەرەوە نەبێت. مامۆستا نەبەز پێچێمە کۆتا پرسیاری بەرنمەکەم بێ لە ڕوانگەی یان لە پەنجەرە و دەلاقەی شاعیرانی کوردەوە لە بەرهەمەکانیانەوە ئەو وانە و پەند و ئامۆژگاریانەی کە ئێمە لە پاییزی وەردەگرین کامانەن چین بۆ نمونە کاتێکە شاعیرێ باسی مەرگەکە یان بوونە شاعیرە باسی گەڵا ڕێزانەکە یان شاعیرە باسی جوانی و هێنانی هەنارەکە کە بە دەستەکانمان بیگرین ئەمانە هەمویان کۆمەڵی واتا و دەلالەت و ئامۆژگاری و ڕێنماین بۆ ئێمە پێم خۆشە ئەگە بە ڕیزبەندی بەیان بە جۆرە لە جۆرەکان باسی ئەو وانە و مانایانە بکەین کە لە پایزدا چنگی ئێمە دەکەون. زۆر زەحمەتە بتوانین لە ئێستا ئەو وانە و پەند و ئەو دەرسانە کە لە پایزا بە ئێمە وتراوە لە ناو شیعر هەتا لە ناو لە دنیای عاریفانیشا کە بتوانین ئێمە ڕیزبەندی بکەین و باسی بکەین بەڵام بیرمان نەچێت یەکێ لەو وانانی کە من خۆم زۆر بیری لێ ئەەکەمەوە ئەویش ئەوەیە ئینسان مەغرور نەبێ بە جوانی، ئینسان مەغرور نەبێ بە بە باوبوون لە سەردەمێکا تۆ باوت هەیە ئەشێت ڕۆژێک ئەم جوانیەت خەزان لێ بات و کۆتایی پێبێت یعنی لە وەرزی بەهارا یا لە وەرزەکانی ترا تەماشای باخچەیە بکە بەو هەموو جوانیە کە ڕازاوەتەوە بەڵام دواجار وەر ئێمە باسی جوانی ناکەین لەوەی کە بڵین ئایا درەختێکی ڕوت بوو جوان جوان جوانترە یا درەختێکە بەرگێکی سەوزی لەبەرە باسی ئەوە ناکەین بەڵام تەماشاکە کۆتایی ئەم جوانیانە سەرنجام بەرەو کوێوە ڕات بەرەو تیاچوون ئەڕوا بەرەو مەحوەبوون و فەوتان ئەڕوات ئینسان هیچ کات مەغرور نەبێت هیچ کات ئینسان بیر لەوە نەکاتەوە کە جوانەکانی بەردەوامە بێت کە جوانەکانی باقی ئەبێت ڕۆژێک ئەبێت کۆتایی بەمە بێت هەروکو چۆن پایز یەت لەناکاتا هەموو درەختەکان لەو جوانیە دائاماڵێت، هەموو باخچەکان پەژموردە و زەرد و زەعیف و لاواز ئەکات. ئەوە یەکێکە لەو وانانەی کە من زۆر جار بیری لێ ئەکەمەوە. زۆر باشە مامۆستا نەبەز کۆتا قسە و سەرنجی جەنابت چیە لەسەر بەرنامەکە لەسەر پایز شتێک من نەمپرسی بێ و پێویست بکات جەنابت ئاماژەی پێ بکەی؟ دەستان خۆش بێ سوپاس بۆ ئەم دیدارە ئەمە چەندم جارە من لە خزمەتی جەنابتا بم خۆشحاڵین. زۆر دڵخۆشم بە هیوای ئەوەی کە توانیبێتمان سەرنجێ لەسەر پایز ناڵین پایزمان بە مەعنا حەقیقی و جوانیەکەی خۆی باس کردبێ بەڵام توانیبێتمان هیچ نەبێت قومێک لەو جوانیە پێشکەشی بینەرانی بەڕێز و خۆشەویستی بکەین. زۆر سپاست دەکەم بەرنامەکەت ڕازاندەوە و خوای گەورە سەلامەتت کە ان شاء الله. سپاست دەکەم زۆر سپاس بۆ کاک بەڕێز. مانیا گیان زۆر سپاس بینەرانی دەست بەڕێز خۆش و بێت. خۆشەویست لێرەشدا هاتمە کۆتایی ئەڵقەی ئەمڕۆمان ئومێد دەکەم هەموومان لە نێو جوانییەکانی پایزدا خۆمان ببینینەوە و پایز بکەینە وەرزی نوێبوونەوە و کار و چالاکی و جموجوڵەکانمان وەکو چۆن لە کۆمەڵگەی کوردەواریشدا هەمیشە پایز وەرزی بەخۆداچوونەوە و وەرزی وەکوەڵێ گەرم و گوڕی و بزووتن و چالاکییەکان بووە. تا بە یەکگەیشتنەوەیەکی تر بە خوای گەورە و مێرەبانتان ئەسپێرم. خواتان لەگەڵ.